هەفتەی داهاتوو دادگای باڵای فیدراڵی عێراق چوار سکاڵا لەبارەی هەرێمی کوردستانەوە تاوتوێ دەکات کە بۆ یەکلاکردنەوەی پرسی مووچە و هەڵوەشاندنەوەی پەرلەمانی کوردستان و وەرگرتنەوەی مووچە لە پەرلەمانتاران تۆمارکراون. بەپێی خشتەی دانیشتنەکانی دادگا، ڕۆژی 13 ی تەمموز دادگا دوو سکاڵا تاوتوێ دەکات بۆ هەڵوەشاندنەوەی پەرلەمانی کوردستان و وەرگرتنەوەی مووچە و ئیمتیازی پەرلەمانتاران، ئەوەش بەهۆی ئەوەی دوای هەشت مانگ لە هەڵبژاردن تا ئێستا یەک کۆبوونەوەی کردووە بەبێ هەڵبژاردنی دەستەی سەرۆکایەتی. سکاڵای یەکەم لەسەر هەریەک لە سەرۆکی هەرێمی کوردستان و سەرۆکی پەرلەمان تۆمارکراوە بۆ هەڵوەشاندنەوەی ئەنجامی هەڵبژاردن. ئەنجامدانەوەی هەڵبژاردن، وەرگرتنەوەی ئەو ئیمتیازاتە مادیانەی 97 پەرلەمانتار لە ڕۆژی سوێندخواردنیانەوە پێیان دراوە کە بڕەکەی مانگانە بە زیاتر لە 800 ملیۆن دینار دادەنرێت، سەرباری وەرگرتنی شوێنی نیشتەجێبوون و دیاریکردنی پاسەوان بۆیان. هەمان ڕۆژ دادگای فیدراڵی سکاڵایەکی دیکە تاوتوێ دەکات بۆ هەڵوەشاندنەوەی پەرلەمانی کوردستان، بەوپێیەی نەیتوانیوە دەستەی سەرۆکایەتی هەڵبژێرێت و متمانە بە کابینەی نوێی حکومەت بدات و سەرۆکی هەرێمیش دەسەڵاتەکانی بەکارنەهێناوە بۆ هەڵوەشاندنەوەی پەرلەمان. هەروەها ڕۆژی 14 ی تەمووز دادگای فیدراڵی تاوتوێی سکاڵایەک دەکات کە لەلایەن سێ کەسەوە تۆمارکراوە لەسەر هەریەک لە سەرۆک وەزیران و وەزیری دارایی عێراق کە تیایدا داوایان کردووە مووچەی فەرمانبەرانی هەرێم دووربخرێتەوە لە ناکۆکیە سیاسیەکان و خەرجی ڕاستەقینە. هەمان ڕۆژ دادگا سکاڵایەکی دیکە تاوتوێ دەکات کە لەلایەن دوو کەسەوە تۆمارکراوە لەسەر وەزیری دارایی عێراق کە لە دوو خاڵ پێکهاتووە. لە خاڵی یەکەمدا سکاڵاکاران داوایان کردووە وەزارەتی دارایی عێراق گرنتی بەردەوامی مووچەی فەرمانبەرانی هەرێمی کوردستان بدات بە شێوەی مانگانە و لە وادەی دیاریکراودا بەبێ لەبەرچاوگرتنی هیچ ناکۆکیەک لە نێوان هەرێم و بەغداد لەسەر یاسای بودجە و هەر پرسێکی دیکە. هەروەها لە خاڵی دووەمدا داوا کراوە ئەمرێکی وەلائی دەربکرێت بۆ پابەندکردنی وەزارەتی دارایی عێراق بە خەرجکردنی مووچە بە شێوەیەکی بەپەلە و لەم مانگەوە تا کاتی یەکلاکردنەوەی سکاڵاکە. لە دوای چارەسەربوونی کێشە ناوخۆیەکانی دادگای فیدراڵی و دەستبەکاربوونی مونزیر ئیبراهیم سەرۆکی نوێی دادگا لە یەکی تەمموزی 2025، ئەمە یەکەم جارە دادگاکە تاوتوێی سکاڵاکانی پەیوەست بە هەرێمی کوردستان بکات.